با بزانین کێبەرکێکانی ئەم قۆناغە چییە. ئێمە یەکسەم هەڵەکانیمان باس کرد لە قۆناغی دووەمین، هەڵەکانیمان باس کرد، کێبەرکێکان، قورسایەکان چییە؟ یەکێک لە قورسایەکان ئەوەیە کات ڕێکخەم. شەمە یەکشەمە مامۆستا وتێتی ئیمتیحانە، سعی ڕۆژانەشی بەسەرا کەوتووە، تۆزێ شتیشی بەسەرا کەوتووە، جا هەشتانە مامۆستایە دوان سیان چوار خسوسی هەیە، یا هەتانە حەوت مامۆستای خسوسی هەیە، وایە وەنیە؟ ئەوە هەر مدیر ماوە لەگەڵیا بێ و تەواو هەموو مامۆستاکانی لەگەڵایە فریا ناکرێ جەدوەلەکەی بۆ ڕێک ناخرێ باشە بۆیە یەکێک لە قورسایەکان بریتیە لە تێکچوونی جەدوەل. ئێستا حلەکەی باس دەکەین. یەکێکی تر لەو قورسایانەی کە تووشت دەبێ ئەوەیە کە دائیمەن سارکردنەوە هەیە. هەر لە قۆناغی یەکەم تا قۆناغی پێنجەم تووشی سارکردنەوە ئەبی. یەعنی مەسەلەن دراوسێیەکتان دێ ئەڵێ خوێندن هیچی بە هیچەوە نەماوە. بە شکڵ عامەکەی ئەگەر سێنیکەی بەڵێ خوێندنیان ئاستەکەی نزم کردۆتەوانێ، بەهاکانیان لێ کەم کردۆتەوانێ بە شکڵە عامەکەی ئەوەی کە ئەیبینین باشە. بەڵام من یەک پرسیار لێوە ئەکەم ئێوە ناخوێنن ئەی چی ئەکەن؟ غەیری خوێندن چی ترتان لە بارا هەیە؟ پرسیارەکەم تەواوە یانی چی ترتان پێ ئەکرێ؟ کوڕەکان وەڵاهی زۆربەتان کرێکاریتان پێ ناکرێ وانیە؟ کوڕی ئێستا کوڕی چیە؟ دەڵێن کوڕی نەستەلە ئەوسا کچ کچی نەستەلە بوو یانی بە ناسک و نازداری بە ئێستا کوڕەکانیش وایان لێ هات. ئەی کچەکان ئێوە هیچتان پێ ئەکرێ؟ حەقیقەتەن یانی بە هەموو خراپیەکانی ئەم نیزامەی کە ئێستا هەیە لە پەروەردە و فێرکردنا بەوەی کە هەموومان گلەییمان لێی هەیە ئەی ناخوێنی پرسیارەکە وەی خەریکی چێبی؟ کەواتە من دایما ئەڵێم پۆلی دوانزە سەیتەڕەیەکە ئەبێ تێیپەڕێنی تێیپەڕێنە و مادەم ئەبێ تێیپەڕێنی هەموو توانای خۆتی لەگەڵا سەرف کە ئەڕۆی بۆ چ کولیەیەک کێشەی ئێمە نیە. حەزی خۆت نەوە بێنە و بچۆ بۆ هونەر کەیف خۆت حەزت لە هەشتایە هەشتا بێنە حەزت لە 74ە 74 بەس بیهێنە ئەو شتەی تۆ ئەتەوێ بیهێنە هەوڵ بە بیهێنە وازحە چۆن ئا کەواتە ئەوە یەکێکی ترە لە قورسایەکان قورسایەکی تر بریتیە لەوەی چۆن تەرکیزمان بپارێزین ئەوەش قورسایەکە ئێستا دێینە سەر چارەسەر ئەم قۆناغە بۆ ئەوەی چارەسەریەکان بتوانین بکەین یەکەمیان ڕێکخستنی خەو. کەواتە ئێستا تێگەیشتین خەو پێش دوانزەی شەو باشە. چەند سەعات بخەوین؟ عادەتەن لە تەمەنی ئێوە ئەڵێن شەش بۆ نۆ یان شەش بۆ هەشت سەعات بەسەر یەکەوە بخەوێ. یەنی گەر یەکێک یانزە خەو، شەشی بەیانی هەستێ ئەو حەوت سەعات خەوتووە. زۆر باشە. وازحە؟ باشە. ئەمە خاڵی یەکەم ڕێکخستنی خەو. بە ڕۆژێکیشا وتوومانە 20 دەقە بۆ 40 دەقە خەوە زیاترمان نییە. خاڵێکی تر لە ڕێکخستنی بابەتی تەرکیز، چۆن تەرکیزم زیا بکەم، کۆمەڵێک خۆراک هەیە ئەکرێ ئیسفادەی لێ بکەی بۆ تەرکیز، ئەکرێ کۆمەڵێک خۆراکیش هەیە ئەکرێ لێی دوور کەیتەوە بۆی تەرکیزت باشتر بێ، بە گشتی بە شێوازێکی گشتی ئەو خواردن و خواردنەوانەی لە قوتوو نراون ئیزافاتی بۆ دروست کراوە یانی شەکری زیادەی تێ کراوە بۆ تەرکیز باش نیە، وەکو چی؟ خواردنەوە گازیەکان، شەربەتەکان تۆز بێ یا گیراوەکان بێ بە عام قسە ئەکەین باشە؟ لەگەڵ خواردنە لە قوتونراوەکان یان ئەوەی لە کیسەکانایە بە عام بۆ؟ چونکە کۆمەڵێک مەوادی بۆ زیا ئەکرێ بۆ تەرکیز باش نیە ئەمە بە شکڵێکی عام مەسەلەن هەندێک میوە و خۆراک ئەکرێ ئیسفادەی لێ بکەن بۆ نمونە بادەم لەگەڵ گوێز ئەمانە مەگنسیۆمیان تێیە مەگنسیۆم بۆ فرمانی دەمارەکانی دەماغ باشە و لە هەمان کاتیشا بۆ تەرکیز باشە. مەسەلەن تووی وشک، عەینە شت، هەنجیری وشک ئەمانەش بڕێکی باشتر لە مەگنسیۆمیان تیایە، زۆرتریان تیایە. هەروا بێتەوە هەنار لە وەرزی خۆیا، تەبعەن هێلکە لەگەڵ ماسی، هێلکە و ماسی بە تایبەتی ماسی چەوری چی تیایە ئۆمیگای تیایە، ئۆمیگا مەجموعەی ئۆمیگامان هەیە EPA و ئەوانە، ئەمانە بۆ فرمانی دەمارخانەکان باشن. یانی ئەمە مانای ئەوە نییە ئێستا کە چوویتەوە بۆ ماڵەوە لیستێ بەی بە باوکت و بڵێی هەموو ڕۆژێ ماسی، ئەڵێین ئەمانە باشن ئەشێ تۆ ئیسفادەی لێ نەکەی. تەمام؟ یانی لە بەینی سەعیەکانتا تۆزێ بایەمێ، گوێزێک، تەبعەن چای سەوز باشە. قاوە لە ڕۆژا بەس. بۆ؟ چونکە لە دوای نوێژی عیشاوە قاوە مەخۆنەوە چونکە عادەتەن هەندێک کەس بڕی کافاینی تیایە بە ئاگات هێنێتەوە لەوانەیە خەوەکەو دوا بخا. بەس قاوە ئەکرێ لە ڕۆژا بیخۆی حەزت لە قاوە نیە مەیخۆ بە زۆر نیە یانی ئێمە ئەڵێین ئەم خۆراکانە خراپ نین باشن باش چاوەکەم ئۆکەی.